همشو شوي براتا هي عرضي عزلاتا وكان ديندان أقرين دز بدامين تان أنين يكي بليني أدا لجادي قيل لا أدا يكي أبخشي بارا أيدا وعدي تيارا أمشو شوي براتا هيني مغامراتا شي دولة مندلاتا ما بستم كانديداتا أمشو شوي براتا صالكشي نهاتا وا كانديدان أقرين بدرقاها الأقرين أو نقلو خرماي ناوي بس جوي لي بقرتاوي كيشت بو أكا بقا كنا مشكيش بدرقا تو هربلي بسم الله أو خوي أكاب ملا بيشي بلي مازرشا أو ألي أشو بالله أمشو شوي براتا دنيا كلاواتا خواوازيان لي بينا كم لكان ديدان بخوينا إيه عزيزا خوشويستان وعاتينا وخزمتان لغل براي بريز وزور خوشويستم كاق مصطفى أحمد هر همو يواريك لساعة شش يينا وخزمتان بو راقورينا وو كومالي بيجنيار إن شاء الله ببيت هشير بلا قام زوا صلاو تان لبي اوارة تان باش يواي خوشي كامراني تان بو خوازين اما بي سرطا بشتيك دست ببكم هزاكاني بيج مرغو شكدار و بوليس و عسكر و اعم زورشتانه همو يعني فشاريان خنا سربو اوي بشن بو دنگانو و رسمي دنگانكش يعني بقرنو بيبنو بو او شويناني كوا عايد يعني بلام كوميسيوني بالا وكو آقادارين بياني در كردوا بهش شويك او جورا كردارانا قبول ناكات و نايل الموبايل برنا ناو شويني دنگانكان باشا انزا للروي آيني شوا او كساني مثلا علي هي طلاق معنان قرآن معنان سيون معنان آدن كوا دن بولي سي أو بدين يعني بلين سركردكي يا بلين أمركي يا بلين أوشا بلام للروي آيني وبرسيار معن كردوا هركسي بزور بوكاريشي بجوري سيوني بدن طلاقي بدن قرآني بخون سيونكي لسره النابي وناكي ونطلق كشي اكيونا توشي قناحي جميل موشكش لبغاوي هرداتو عربي شوك هينيشا انجابو مثلين عن برينيش يترى ونما او موديلا بسر شو كوابتوانا ناني خلق ببرن شمكا او نان برينيكا لجاراني بيشوا بكاريانينا يعني بو هوي بيزاري خلق وزياتر خلق لان دور كوتو تريك بو وانسب مع شكشي بغاي خوي اماني ولا جفاني عند الناس كان سبب دنگان ديجيتالية يعني اشتيقنية دنگانا كشبال هنا زور بشويشي زانستيانا وعلميانا اكريت كزناتو اني اوبكا تناند الان اگر بيتو دركبت بو كوميسيون زلاميك دو جاردن يابت فانزص الحكم ادريت انجا يتر هنا كان قائما يعني بلين او تعليمات بلين حزر ايه تولي غش كون روا تولي خطي امر رومان باشا تولي امر رومان الين شون بيج مرقو هي زكاني ناو خو لقمي هلب جاردن بدور بقرين زور باشا يكم بيودي لغل مانا خالة فرمان ما لغلايا باشا خالة فرمان بلي خالة فرمان يا عارتان باش كاك مصطفى كاك احمد هم كاتو باش همو كاتك كاك فرمان جان من في مواجهة حيز أمنية كان بتعبت جنايا وزارة بيش مرقو وزارة ناخو تو زدنا قبل كاكا فرمان بلى من في مواجهة حيز كان بيش مرقو حيز كان ناخو بمعنى كلمة بلين حيز كي ميلي شيعين تاركن بوبنا مالا شخص حيزب هركاتك أمانة برجون دي كان ينكوتا ما تسيوا بكاريانا هنا ونمنا بدنگدانا حرشي ننبرينيان ليكن حرشي متبرينو او انا اقدم بايمن ندي امان اما بكار دينن حتى امان لدسي حزب ابنين لتن ابن مال حزبه خدمتي امان كان امان بكار ينهن بو برجون كان اخوان بو بيويستا هيزكي نسماني دور دسي ورداني حزب ابن مال دروز بكريت هيزكي مشتيماني انا ماري بمعنى كلمه هيزكي مشتيماني ك فرمان
زور سپاس. باشه کاک حسن من لقلا له ولی رو بس کاک حمل و گرجاری پیوندی و نقلی بوی او هوا لب کنین او. کاک حسن با ور بی. له ولی رو ولی کاک حسن. باشی بارزم. زور سپاس. اوله تان باش دست خوشی و برنامه تان لکم. زور زور سپاس. اوله تان باش بزید یا خواه کاک حسن فرمو. الله ولی گران خوازان. تورکتان سبارت با وزارتی پیشمرگه وزارتی ناخو براسی لسال نوچیک او دو وزارت دو عزباتی اتا ایسا با دو عزباتی کراو اتا ایساش هر با دو عزباتی دکرته یواد دارم گران خوازان بین ناو یواد دارم گران خوازان بین پیشوا او دو تور او وزارتی پیشمرگه وزارتی ناخو بگنه دست با نشتیمانی بکرتو هیوام پیتانا باشه زور زور سپاس اما شموهی و یکمانه بو و دوای او زور دمه که خلچی کردستان هاواره کن الان با دو اداره ای نمینید دو پیشمرگه ای نمینید پیشمرگه لسیاست و لحزباتی دور بخرین و بکرین به هزه که نشتمانی توکمه و که لکاتی تنگانه که کردستان بپارزن انجا او بو چند جاریک هزی پیشمرگه کردستان ایران با گیجی که او شری برای کوچی او شانه آن پیک کردن زور بده خواه. از آویش که لدر دکوشند کانی کتاکو ایسا بدوا معنوی او که امن هامتی هنر او بسر ملتی کرده. زور دوست باز باو پیوندی که که حسن لحولی. کام سفر. حوالی چیه؟ آره پوستری سیاسی کانی بغا رکابرایتی گنجی کی عاشقیم پی نکری. آره ما ویشان روزه که شنوینیک با بربلاوی لطورکو ملایتیکان بلاو بوتوا خطی دا درده که یک گنج یک لیست یکی بناوی خوشویستی وفا را گیانوا و لو ره و دیوه خوشویست توراوکی عشب کاتوا از این چی هر چندین چی رو که جیواز لسر پوسترکان گرراو ناتو باسیان کدو بلام زورترین دنگ لسر اوه که گنج یک که خوشویستکی تو راو بم رگه دیوه خوشویستکی عشقاتو لای خوشیانو با کارهنرانی تو رکو ملاتیکان پزیریشی برچاویان با کارکانی او گنجه در بریو لیستی گنجه که ناوی لیستی خوشویستی وفایا جماره لیستکشی جماره دو هر وحا لسر زوربه پوسترگان نوسی ویدی حیدوس اسوزی که با کارهناری تو رکو ملاتیکان وای بودشن نازناوی خوشویستکی بوا، خوشویستکی او دو بوا. بله. او تا دیاره لسر شاشکه که گفت. بله. انجا نوسی شیتی انت وطنی، انتی وطنی. وانیا؟ بله، انجا پوسترکان، او حزق ما تو بخوید و گام صباب. پوسترکانی او لیستشان بشانی پوسترکانی سیاسیکانی بغا هل واسراونو بپی او دنگوانی بلاو بونتوا کرا گنجکا بایی 2 میلیون دینار پوستری هل واسیوا. هاوکاد لطور کمالات یکانا کمال اقسل لسر بابتا که کراوا کسی اگنوسیوه تی پوستری سیاسی کان رکبراتی گنجه شی عشقیان پی ناکره یکی اکی تی دنوسیوه تی چی؟ علا چی روشه شی خوشویسی لناوراستی شر سیاسی کانا یکی اکی دیکا نوسیوه تی توربونی خوشویسیقی 2 میلیون دیناری تیچوا گنجه کل لسر پوستر کان کمال یک دروش می نویسی و که همیان وصفی خوشویست قید کن لبشه که نویسی و تی تو نشتیمانی منی و به هشتگ دای ناو اما یک ای بینی اول لو بغاو مغایا رویاو که من لگلا با ایتر اما حلب جاردن انواع و اشکال سیر و سمری تیه که احمد جان نبه خمان با وین که کاک عبدالله من لگلا لکلارو کام سم باشه کاک عبدالله. ایوارتان باش. ایوارو باش کاک عبدالله. قربانی سلام رزم بو ارد کاک احمد و کاک مصطفی. ممنونی چاو مازکن کاک عبدالله جان. رستانی ولای کاک من پیش مرگم شخصی خوام. بله. اما موچه هم داد که موتی هم کاک و انساخی ایکاتی دنگناتان پیانه بیم موچه تان به هیچی وی ندنی. با چی موچه تان به هیچی وی ندنی؟ ای والله ای کار مصفاوتی ان ابیه انساخی کارتی دنگناتن یه ده اینجا موچه تن ادرید دیه اگر کارت انساخت پی نبوایه به هیچ شوی موچه نادرده اجا باشه و استنساخی فکر با عملی چیه؟ او دایره نفوس دا مینه با تا اغلاقات؟
خۆتۆ بە کارتە ئەسلێکە ئەتوانی بڕۆی دەنگ بیت. ئەجا کە چوتە ئەو شوێنی دەنگانت کاکە. شتێکەوەک خەڵک ئەتررسێ بە خەڵک لێ لە 2009 خەڵ زمانە ناتر سار لەم دوو بنە ماڵێت چەکێریانە ترسیە نەنەو قسانە هەمووی کاوبایە نان نەچێ بە جۆتانە چکر کە تۆ شوتە زەنگان و دەنگی خۆتی یاترتاو مۆبایل و شیش مەم و عبڵێ وڵا ڕستمە گرم و ئەوەکەم و ئەوەکەم ئێ باشە سواز بە پەیوەندەکەی کاکە عەبدوڵا کام سەفا باش شنیار جیوەرگین لە گۆپتەپەوە کێ شنیار خان باشە شنیار خان سلام کاتتان باش؟ ئەم کاتەی باش سلام لە توی گوڵ لە کاگ ئەحمەد لە کاگ مستەفا سپاسان لێبێت زۆر زۆر سپاس بۆ جەنابی سڵاوی هەموو ناوچەی شەیدان و ئەنفارکان لەوێ ئەزیز و خۆشەویست زۆر زۆر سپاس دەستخۆشی بەرنامەکەتان لێکەم هیوای سەرکەوتنتان بۆ خوازم هیوای سەرکەوتن بۆ هەموو گۆڕان خوازانە خوازم شەڵا ئایندەیەکی باش و سەرکەوتن بۆ گۆڕان خوازان لێرەوە لە میبەرە خۆشەی تۆداوە لە هەموو جەماوەری خۆشەویستی کوردستانەکەم جەماوەری بە شەرەفی کوردستان ئەو جەماوەری کە بەشورا و مافورا و بوونداوان لێکەم کە دەنگ بەم بە لیستی گۆڕان ژمارە 132 بۆ ڕێبازەکەی مامە نەوشیروان بۆ ڕەوانچان نەوشیروان مستەفا لەم بارشەوە ئێمە کە هەموو ماخۆمان بانگشتی گۆڕانەکەی من وەکو خۆم پێەکەم کەسم دەمێن بە لیستی گۆڕان بەبێ هیچ نەعسێک بەبێ هیچ ئەوەی کەوا هەمومان بانگشتە بۆ لیستی گۆڕانەکەم بەبێ ئەوەی کە هیچ 250 لە گۆڕان بخۆین بۆی لێرەوە داوا لە هەموو خەڵکی بە شەرەفی کوردستانەکەم ئەوەی کە خوێنی کوردایەتی تیایە دەنگ بە لیستی گۆڕان و ئینشاڵڵا سەرکەوتن بۆ هەموو کاندیدە بەڕێزەکانی گۆڕانە خوازم و دەستخۆشی لێواکەم زۆر زۆر سپاس بۆ تۆ خواتە مەندرێژی کاو نمونۆی زیاکە شنیار خان ئەو لە گۆپتەخۆی کام سەفابە حەزەکەی من یەک بندێری پیاکەم ئادیزان بندێڕەکانی ئەڵێ برادە دەگە ڕەشە لە عبادی دەگا ئەڵێ لی قبول ناکەین سەردانی دوهۆکنەکە بۆ ئەی سەرۆکی لیسی نەسر لە دوهۆک دەڵێ لە عبادی قبول ناکەین سەردانی دوهۆکنەکە چکا کاریگەری لەسەر دەنگەکانی ئەوانە بێت ئێ جاییکی پێکرێ یەڵەوەی قەی ناکە نیە پێی بکری هە پێی لەگرێت وزاری بندێڕی لایە کام سەفا وڵی هەنێشتم لەلایە ئەرەوەڵا دەبندێڕێ بخوێنەرە ئەها خۆی هینە ئەوە تا کۆمێنتەکان نییە برادرێک ئارام ئەنوەر ئەمانە دڵی هەموو تاکێکی ئەم کوردستانیان کردووە بە هزار پارچەوە وایان کردووە دوو هاوڵاتی لە دوو شوێنی جیاواز ڕکان لە یەک بێت وە جۆش بۆ یەکتری نەگرن ئەوە دەردە کوشن دەکەیەکەوە ئەم مەسەلانە بە ڕق و بەقینە و بە ئەو شانە وەری بگرین ئەژین ئەمە پێش بڕکێە هەر کەسێک ئەیباتەوە حافێتی بێ و نۆشی گیانی بێ بەڵام ئەڵێین بە ویژدانەوە پیاو خەڵکی چاک و ڕێک و پێکەڵ بژێرێت ئیتر بۆ پەرلەمانی عێراقا بۆ پەرلەمانی کوردستانە بۆ هی شارەوانیەکانە بۆ هینی پارێزگاکانە یعنی ئەوە ئەوەیە مەوزوعەکە خەڵکی شیا و دڵسۆزبانێت خەڵکی شیا و بە شوێنی شیا با کاک میرانوە بین نەبێکە لەسەر خەتە فەق کاک میران لە شوێ کاک میران لە سلێمانیەوە باشە کاک میران سلااو لێبێ کاکە میران لێ خۆشەویستیش زۆر زۆر جەناتین بە قوربان وڵای لەکەش داواکاریەکەم لێتان هەیە بەڵێ وڵای حەزەکەم ئێوارانێک کا گۆران باکەنیا کامان محەممەد کا گۆرانی ئینزبات بەڵێ بەڵێ کەیتر یە کێتریشی وت کامال محەممەدیش کاکەمال ماوە لێرە لە سلێمانی بەڵێ بەڵێ هێدە باشە تۆ لە زمانی منەوە پێی بڵە بڵێ کاکەمان کاک مستەفای و حەزەکەین بێ بۆ بەرنامەکەمان ئێوارەی میوانمان بێت هێواشیشڵا وەڵای تر شتێکشمە و حەزەکە باتیکەم باشە بەساقەم زۆر زۆر سپاس هینە بڵێن برایەکەم پێشمەرگەیە بڵێن پۆلیسە برایەکەم پۆلیسە هەڕەشێ وای نەکردووە من دوجا دەنگ بە گۆڕانیشە بەڵام هەڕەشێ وای نەکردووە لێن ئەگەر ئاڵای گۆڕان هەڵ بنییان دەنگ بە گۆڕان بن ئەو فەسەکەیان دوورە خوێنەوە جا من داواەکەم لە هەموو هێزانەکان پێشەکە و ئاسایش و پۆلی ناتوانێنی شایەتمان دەنگیت ئەو پنج شێتەوە کۆیان شایەتی بۆ ئەوان بێ ئەو پنج شایەتمانە تێگەم بڵێ کاکە میرانجان ئەو شانە زۆر کرا لە هەڵبژاردنەکانی پێشوە هیچی جێگەی قنجکێ توری نەگرت یێگەی و هیچ هینێکی شی نییە هیچ ئەرزشێکی نییە نە قەجێ بە شتانە مەدەن کاگەحمە هیچێکی کەسی وان بندێڕێک خوێنەرەوە کامێ بندێڕەکان
لایکوت اولی یایتی که حمله. الان حزبی که دیاری کراو نه یه حزب کان نه بینی ما. او ما خونو تو خوا. او که حمله ولی خویش تو آت مگه جایی با. بو. اما دوباره اون روز خون مانو. یه. حذف کیف شور او دیشتی تیاره. بله. کام سبب ام دی منو ببینین پوستری که حلوا سراو. یه. بزنه سیدی که با عموده و کو ریکلام وایه. نازم اوت شنی اگه واولیره. نجیرو شنی است اول روی دنگانم ات امید نشی. خرابی. تنازم اوت زبان شوی. اوه قبلم. آه؟ اما که این به هندوایی. باشی. او شکی زور نخوش ناشیرین بو بلا من نیازم ما بو او پوستره یا بلین او دیمانا بکین با پرسیار للای هاولاتیان اگر هر کسی راسیکی ود خلاته که باشی بکین بلین ام شوانه کوا او اسک پیشانیه اما ام نسورکی سلیمانیه تواریکیه یا قصر هینا ناوی چیا امنی عامیه ها باشه او زلامی که شققه اوشینه آیا او ملازم محسینه علایه یا رای طاهایه هست کسی زانی خلاته که باش باش فیقی دبا کاغ محمد سی سایقه ورگی باشه فرمو کاغ محمد بلا الی که محمد تلفن غی داخل رو تو فرمی. داخل و دی. باوکی توله من لگلایه. باوکی توله. بله. بله که ما هم که تان باش و سلام و رزم با هر دوکتان. زور دست باز با جنابیشی باوکی توله. ولی که مسابقه جنابیم او برادر پیش مرگانه که دوای کوپی کنیان لیکن کوپی کارت کنیان. بله. با کارت کنیان کوپی کنو بیان نه با برپرس کنیان بلند لعای هالکش نو آوکی پخونو. عادت باش شفا بودن. ای وای چی شفا دیه چی نیه ولی؟ آره هیچ شفا دیه چی نیه. انجا شتی کشم هی من با امبرادرانه براسی ام دو حزب. هچی کمی کمالاتی و نتویی بیل ناو ام ملتان انجیر. بران براکر برا رقیل برای. دراوسی رقیل دراوسی. خزر رقیل دراوسی. همو یعنی چشیش ناو تو چشیشی کمالایتی لناو ام خلقه راستی مگر ام جاره ایشالا نتیجه ام دنگانه کتایی بم بم پو خلاوات و ظلم و زوری امانه بم بم تربیت ناشرینه امانه که کمالگاه این کتایی بید یوی سرکوتن تان بو خوازم ایشالا لیستی گوران به ازنی خواست سرکوتو بیو بلی یکم بده زهن زور زور سپاس بو باوکی که خطولا زور باسی ریکیم کندیده بکی چیه کاندیدک؟ الله این از که؟ لکولاری دادواری گیران سلیمان علی کاندیدی جمار شش لیستی 142 پارزگه هولیر با انجمنی نوینرانی عراق بلین دادم داکوچی کارشی سرسخت بم لما فکان تانو با دادگایی گیاندنی گندل کاران لبغداو کاردکین با بدهنانی مافد سوریه کانو گراندنوی سامان تلان کراوکان لپنای خوش گزرانی ایوان با پرستنی مافکانی حولاتی بوند داکو چی کردن لی دن بده بگیلن سلیمان علی کاندیدی جمار شش پارزگی هولیر لیستی 142 با انجمنی نیونرانی عراق هیوی سرکوتین با که گیلانی بخوازین با که قادر ورگری که مصفا لکرکو کوا باشه که قادر بله هم کاتو باشکار مصطفی جان همو کاتو که باشکار قهر جان سونم قربان که احمد جان سونم احوام زوز و سپاس دارم که قهر جان شکر باشی لخواب زیاد سپاس دارم کن بر یز دکم والله ایخو امانه ادای جوانیم پینم اوه ای هرم ترسو تو قانو ترو تشقله و شتم نالانه هم بده سوم اوه ایخو قابل بده سی هم بده سو بی خوشتیشی جوانیم پینی پیش کشی کن نمولاتی او تایم شانازی پیو کن بلین والله هم شت جوانیم پیش کشی گو یه تمان هر بدوشتی ناشری نگر لبروی کوان هتاتی ناشری انتری جبن ایخو جوان نابن تازوانه ناشری بونه بتیو نتی تازوانه کتایکی هنر به ناشری نی رو
میشود بته و نتیجه تازه نه یعنی تو مارکر بناشینی هر رون لوسی است مناشینی بر دوام ببن با خو آزیز کم بشر یک زار مری عیب بترسی ترس تو قانی نه نه بی بترسی آبی پیاو آزادی الله عیب ترسان زوج دیجی عیبیه من دعوا کم کس نتیجه کس نیا لسا اصول کدنا و ولها رش و گرشی امانه نتیجه با اسرعتی خوی بته دسر دنگ دان کانو یشدانی خوی مرتاح کاتو دنی خوی بده عزیز اگم پیز نکه با ترس تو قانه ترس تو قان نی نیه اما آنکه وقتی آن تو فلکاری مرگی آن هر آواهان بده سوما یک کم پی نماو باش اسفاز با پیوند یکی کار کار سکانی جوان بوده جگه خویم جوانی شم رضا کار با کاغ محمد جورگین لبکر جو باشه کاغ محمد بله کاغ مصطفی جانی واره تن باش یواری جنابیش یواری کاغ محمد باش کاغ احمد زور زور اسفاز کاغ محمد برای دورکم بن شتو تیتر سولزو او هموی درو دلسه هموی پروپاگاندیا او خلکانه کا اوا کان نشکشتی خوانا وا کان بن شتو کی پرشارکه ش او زلامی که شخکی و شان او باوچی او سی که سیکه و ناتامر دو رایتا لازم حسین علا اما کوری صدام سینا کابه چی فساده کابه کرکوچه لاصلا او سابقه چی دیاری هه بمنالی بد روش بو هموشته بو شاوکان تر ما چکم ریزی تای بکی می بو گران سریش کو داری دا انوینی لیره و حتا کلای چکن و شیوان جان ریز و حرمت بانی بو هر دوکتان ایو گورن ایو بلیمتن ایو شیرن ایو آزان ایو کری امیلتن لگر ریز من دا خواه بستان زرز بر کاکا محمد کام سوابا من بندیر رکی پیاکم آده کاکا علی کانی دیگه که لو حزبانی بعدینان لکوبنویه که لقل قوم معیل و عشرتقی علیه اگر دتوی هو زکتان به هز بیه دنگ بدن بمن بمن؟ علیه لوا اچی ام برادره اوانه بروای مطمئنه به هوزو عشرت بیه اوانه ایمانی به گل و نتو و معفقانی کرنه بیه تیگی؟ نه پیویز نه پیویز نه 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 کذنه یا حمجه باشه بزانا كيتر مان لقلايا كاك هريم مان لقلايا لكوة لقلادزي باشا كاك هريم يوارتن باش كاك مصطفى يواري يواج باش كاك هريم جان يواري كاك احمد زلاش باش زور زور سباس والله سرطة من برلو بمن ستوركا دس بسيلة بسندوني قرانا كم كاك كومالي كان دي دي بأزنونو كان دي دي وكو الدكتور يوسف محمدو اواني كان تكر براسي اوانا جيجاي اميدن اما امیدی که زورم دیمان هیا و سباره به طور کشت فرسکی هزکان این خو آسایش و پیشمرگه هرشکی زورم سره زور اما دمان بینی قصان نگل دکیم دلان به همون شک هرش ما لیده کریو ابی الان موبایل برنه جوره و طلاق من پیخ خون و نازم تی و هوا درم یعنی که نین دنیا هم دستی لرافت سیده که به ایش شوی که موبایل نبن و موبایل برنه قدر خیر چکا دی اوان بیمه باور مکن الان نام را مکن پیوندی که تاو بکرد که که هرم جانزور دست پاس لکن با پیوندی که بلا هم خلق شایو کردو تاو ایسا او بزمون رزمی جاران نما و کوان با عرضوی خویان انجا دوای او ام کاندیدانی بزوتنوی گوران کلیسی ما مکن اشنا بغا بو او خزمتی میلتا کمان کن لیو كاك احمد بله ما منعميق ما نقل لها كان مصطفى السليباني ما منعميق بله اخوان الرئيس من هيبوتان شاكي ما منعميق بيانا كم احوالي شونا ام كادتا ناس كاك احمد كاك مصطفى امو كاتك كاك نعميق جان روحا كمي كاك تيشياني كم هيبوت زمان بو اقصاكي بله بو او ويستيع مبخيتا هينوا حب جابنا وفدائن شدرتي في خينا سيوا ام كابرايك شخي وشان موام اكيد يا من وين مكان كاكا ياك دقت فوق يعني كيف كان بله هكا بيجنيار كان دروازي سليماني بيكري في بوكان بيكري في بوكان بوكي بوكي شكرا لك بوكا بلا نبري هم خمسه تبي لي شو من نبري اشتكي زور شاذا بله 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 تي اكمل يا جناب تي ايش الخوف بله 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 انت بو عبره بيج مرقانش كواح رسالي يكري بله هم هیوان نترسن هم حرس و گرسنه مثلاً ایشی کردی هی علی آل بردا حالا ماری پوشی سر آوا اما آمان کاکا هیچ مترسی نیه و همونی هیچ اسمادی نیه بیتن
راست فرمی قصه جوانه کار نمی‌کنه. مام نامی که گین نسلیمانی. که من لقسه کانی گشتم مام نامی. آه من لیتی گشتم. و تی. علی حق پیکری کی بود که لدروازی شاره. ایه. آه اوهینا. باشی با. مفهوم که گی خو. یه گم. آه خل. آه. باشه. آه احمد خلیل من لقلاه نسلیمانی هم. کاج احمد. سلام علیکم کاج مصطفی. و علیکم السلام کاج احمد جان. باشی. ممنونی جنابتی. سلام لکاک احمد جولاس دخواشیم بوی هر دهاد دکان براسی برنامه گیزو جوان فشار دکان. زوزو سپاس کاغ. راستی تو که کاغ احمد جان. تورکتان اصلا چی بود؟ وتمان شون پیش مرگوی از دکانی ناخو لمگه میهال بچارد نه با دور بگرین. وازیان نبینین ها؟ براسی یه زکانی پیش مگو ناخوانه نبود دنیم ده لبده اوی آوان آبای بکرانه سپایا نه وق دنگ بدن هر آوانه دنگ دنب پاتی و کتی دنگ هنن براسی پاتی و کتی لریم پیش مگه پیش مرگو دنگ هنن براسی خود زمایوری آنیا. هلو. بله کجا؟ یه مالیت بله. یه مالیت فرمو. براسی یکی دو پاتی کواد دنگری وانی البس لری ام یه زکانی حتی و شوا دنگین ناخو نازم پرسیاری که شد کرد اید نات ازانم که نازانم اگر شده بزانی و خالات یکی آها بله کاغ احمد بلا اوه تو از اکتان بود ریش کرده ایو خینا کدی سپاس یکیم با پیوند یکی ازو سپاس رازه که آه سرودی با برو سرودی که آه باش Yeah.
يطعنم لي مدى من هر رولك يجارتم انت حلمت بيهتاك ودستو بيمك ليبتوا بس يطعنم لي مدى من هر رولك يجارتم انت حلمت بيهتاك ودستو بيمك ليبتوا شد شدتي بياوتين بيقرب خدا دستم بدا مش منت بتكم وكو صديخة مجر بيتوا شد شدتي بياوتي بيقرب خدا دستم بدا مش منت بتكم وكو صديخة مجر بيتوا بس يتعنم ليما دمن هررو لكي تشارتم انت حلمت بيهتاك ودستو بيمك ليتوا دوباره سلاوت عن لبيت دس خوشيش لا هنرمندي روحسو كاكا شومانا كين هنرمندي شي بهالويس وهيواي سركوتنو تمن ريجي بو خوازين بينراني عزيز استا كوملك كنتكار كا بروانا مكاني انور غرتوا هاتون اچنا سر غوري خالي خوجو كاكا نوشيروان با ايوش حزكين هنه لديماني او سردانا ببينن كان صفاء ما وفائك جوريا بو خالق وجو روان شاك نوشيدوان عفر من ذا نوشيدو تابعنا كم براسي إيش كي تابلي جواني عنكوا كان صفاء كومنت نية لسري ما بيشان بلا كومنت ده كبله إسابي له كان صفاء بلا كان صفاء خسر كشكا إينا أوا پیروز بیان دیگه این او کنند کارانا که او بروانا مکانی آن ورگر تو لذان کوکان. هیوادارین ایشالله لعنده کی نزیکا ولد وار رجع. آمانا بس نشون حساس کان نا وزارت کان نا فرمانگا کان. چون کامانا همو خلفی کری هزار و رشوروتی آمیلتن و هیوادارین آمانا لشون گرنگا کانا کارو فرمان بگیرن دستو خدمتی ملت کیان کن. یوای سرکوتیان بو خوازیم. اما نه بازور جنات این کام سفر. بله از آنم خواهیم. اما نه خورس کن. پیروز بیان دیگه. بله وفای که بو گوری کات نوشیدن. پیروز بیان. پیروز بیان. هر سرکوتو بن. خدمتي كالكاركة مستيقى
جارێکی تر سڵاوتان دەبێت بینەرانی ئازیز. ئەم ئێوارەیەش میوانێکی ڕۆحسووکمان هەیە، پیاوێکی بە ئەمەک و بە وەفا، پیاوێکی دڵسۆز و پاک خواتە مەندرێژی کات، پێشمەرگەیەکی دانەبڕاو، تەنانەت کاتی خۆی کە دوای ئەنفالەکان یەکێ بووە لە پارتیزانەکانی ڕەتی شارباژێر و ئەو کوردستانی خۆمان، و لە کارەساتێکیشا زۆر بەداخەوە ئێوارەیەک قاچێکی خۆی لەدەستداوە، بەڵام شیوای تەمەندرێژی بۆ خوازین و زۆر خۆشەویستە لە لامان. ئەویش کاک یاسین واحیدە کە ئەم ئێوارەیە هاتووە بەرنامەکەمان. زۆر زۆر بە خێرات نەکەی کاک یاسین، بەخێر بێ یاخوە. بەخێر کاک یاسین، بەرنامەکە ڕووناکردەوە ئیشەڵە مای خوشحاڵی منیشە کە لە نێوان دوو پیاوی گەوری ئەم میلەتایە ئەمڕۆ ئامادەی ئەم بەرنامەیە بم. زۆر زۆر خۆشحاڵم سەرەتا سەری ڕێز و وەفا بۆ ژیانی پاکی شەهیدانی کوردستان دانێنم. ڕێز و حرمەت و خۆشەویستی زۆرم بۆ ئەو کەسانی کە ئەم میلەت و ئەم کوردستانە ئاپارێزن، لە هاوڕێپێشمەرگەکانم، لە هێزەکانی پۆلیس و ئاسایش، لە هەموو ئەو کەسانەی کە لە هەر مەجالێکی تری ژیانی ئەم کوردستانە دەوریان هەیە و ڕۆڵیان هەیە و ئەم میلێتە ئاپارێزن. زۆر زۆر سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ بەرنامەکەتان، سوپاس بۆ میوانداریتان. کاک یاسین جان، دروستبوونی هەموو حیزبێک لە سەردەمی خۆیان، بڵێن لە زەمان و مەکانی خۆیان، زەرورەتی ئەو سەردەمە و ئەو کاتەیە. جا بزووتنەوەی گۆڕان کە بەم دوایانە لە کوردستانە کە دروست بووە چ جیاوازیەکی ترە لەگەڵ لایەنەکانی ترا، یعنی بۆ ئەبێ ئێمە مانان خەرکی کوردستان، خەرکی دڵسۆز پشتگیری لەم بزوتنەوەی بکات؟ بەڵێ، لە ڕاستیە بۆ ئەوی وێنەکە وەکو خۆی بگا پێویستە ئەو هەلومەرجە بینەوە بەرچاوی خۆمان پێش دروستبوونی بزوتنەوەی گۆڕان، کە هەلومەرجێک لە متابعە و لە مراقبە و لە چاودێری و لە کۆمەڵگەیەکی داخل تا ڕادەیەک مەسەرن سیستەمی حکومڕانی لە وڵاتە ئەویست هەلومەرجەکە بۆ ئاقارە بەرێ. بیرمەندی گەورەی گەلەکەمان کاگنوشیروان بە بیرکردنەوەیکی ورد و بە پلانێکی استراتیژی دوورمەودا سەیری خوێندنەوەیشی کرد بۆ هەلومەرجی سیاسی کوردستان. یەکێ لەو شتانی کە زۆر بە ڕۆشنی لە بەرنامەکە دەرکەوە بریتی بوو لەوەی کە ئەم هەلومەرجە نوقسانیشی گەورەی تایە لە ڕووی کاری ڕێکخراوی سیاسی و حزبی سیاسی. و ئەویش ئەوەیە هەموو ئەو حزبە سیاسیانەی کە پێشتر لە کوردستانە دروست ببوون و مێژویان هەبوو لە خەبات و تێکۆشانە چی لە ڕووبەڕووبوونەوەی ڕژێمە داگیرکارەکان و چی لە دوای ئەوەشا، هەموویان خاوەنی باگراوندێکی ئایدۆلۆجی و فکری بوون. یەکێ لە کێشەکانی کۆمەڵگەی ئێمە بریتی بوو لە کێشەی ئایدۆلۆجیا و منملانی ئایدۆلۆجیەکان لەگەڵ یەکتریا. لەبەرەوە پێویستی بە ئەوە کرد بەشێکی زۆری خەڵک پێویست بەوە کە حەزی لە بابەتی ئایدۆلۆجی و فکر و ئەوانە نییە، و ئەو هاوڵاتیانە چێ پەیام و ماف و داخوازەکانی ئەوان بگەێنێ. بۆیە بزوتنەوەی گۆڕانیش وەکو جەنابی فەرمود وەڵامدارەوەی ئەو هەلومەرجە بوو کە لە ڕاستیە ئەبێ سیستەمی حکومڕانی بە شێوەیەک بێ جیاواز بێ، دوور بێ لە مەسەلەی ئایدۆلۆجیا و فکر، دوور بێ لە حیزبایەتی و کایی گشتی بە هیچ شێوەیەک. یعنی حیزب شوێنێکی سروشتی خۆی هەیە، نەوەکو بێت هەیمەنی هەبێ بەسەر حکومڕانی، بچێتە ناو جونگەکانی دەسەڵاتەوە، بچێ بازاڕ قۆرخکا، بچێ کای ڕۆژنامەوانی و بچێ کای ڕاگەیاندن و بچێ مەسەلا دەست بگرێ بەسەر هەموو جونگەکانە، تەنانەت فەرمانگەکان و دادگاکان و ئەوانەش ڕۆڵی هەبێ. بۆیە بزوتنەوەی گۆڕان لە هەلومەرجێکا دروست بوو کە وەڵامدەرەوەی ئەو قۆناغە بوو، و لێرەیە یعنی شتێکی زۆر یعنی گرنگ و سەرنجڕاکێشی تر کە ئێمە پێشتر هەستمان پێ نەکرد، و دوای ئەوەی کە پرۆژە گەورەکەی کاگنوشیروان وەکو گۆڕان کە بەڕاستی پرۆژەیەکی سیاسی هەمەلایەنەیە و زۆر بواری گرنگە گرێتەوە، بریتی بوو لەوەی کە ئێمە پێشتر هەستمان پێ نەکرد. ئەوەیە بیرمەندێکی گەورەی عەرەب بە مەقولەیەشی بە ناوبان، یعنی مەسەلەن بڵاو یان مەسەلەن شایع ئەم هینەی تەعبیر کردووە، ئەویش ئەوەیە ئەڵێ پەیوەندێکی زۆر بەهێز هەیە لە نێوان سەقافەی سیاسی و گۆڕانکاری سیاسی. ئێمە پێویستیمان بۆ و لە کوردستان ئەو کاتە گۆڕانکاری سیاسی ڕووبا، بەڵامیش لەو گرفتانی هەمان و بریتی بلەوەی کە سەقافی سیاسی لە وڵاتە هەژار بوو. یعنی بۆیە کاگنەشیروان لە بیداە تا هات وەکو پرۆژەکەی ئیشی لەسەر پەرەپیان و بڵاوکردنەوەی سەقافی سیاسی کرد لە وڵاتەیە. کای سەقافی سیاسی زۆر مەجالی گرنگی گرتەوە، مەسەلەیەشی لەوانی کە ئێمە زۆر گرنگ و بەلامانەوە بریتی بلەوەی کە حزب شوێنی تەبیعی خۆی هەیە و ئەبێ حزب لە حکوومەت جیاب کرێتەوە.
یشی کیتر لو که عناک هی ابی رخراو کانی کامل جای مدنی سر بخو آزاد بن نه پاشکو حزب کامن ابی سندیکا رخراو کان رولی پیشیانی خوان بیارن لمجال کان نه وکو مثلاً بله با عازب امری حزب بین کن لبرو حزب ل کامل جای دیمکراسی هال راستیا رولی کیه بریتیا لوی که وکو مهلو مرجع است برجداری که ل لبانگشی هال بچرنه با او پیام برنامه ای که حزب که هیتی با سرخسن که ام پیام برنامه حزب که سرکوتنی بوده زن او چون او حکومت او ترجمه ای که با خدمت کردنی هاولاتیان بای او هلو مرجع که گرانی تیاد روز با او هلو مرجع و برنامه ای که نشونیانی لو روانه و براستی زور گرن بود بتایبتی اما لروا مثلا سیاسی که او لروا مثلا حکومرانی که او دیوی کتری زور گرنیه و بریتی بولوی که ابی دادگاه سر بخوبه. ابی یعنی چقدر؟ بله، ابی یه چیزی لعشت هنی که زور گرین حتی اسرج مثلا راست کاری باشی لسر کرده. بله، ما وقتی جه خوب گریم جوایا بنشتیمانی کردنی دامو دستگاه حکم رانی. اقلیت نشتیمانی اما ابی لطوارچی وی کردستان عبور کنه. یعنی مفروضه که یعنی همو او دامو دستگاه فرمانگانی حکومت ملکی همو هاولات یعنی کردستان من ببی جیوازی انتمای سیاسی و حزبایی آنها. بله. و لراستیا بنشتیمانی کردنی دامون دستگاه حکومرانیش یه بلوغ خلل لعنتی که پیشتر خود من زنین مثلاً لاهلو مرزی دو خاکی اجیاین که تسکی حزبی لهم مجال کانه کاری جوری پیکر آوا مثلاً دیشی لوش تزور نخوشانی که انسان بشر مباسی کاویا یعنی داد ورکان نصر انتماع حزبی دام مزراون یعنی مثلاً دیشی لون تفضیلی کسی که حزبی لوا بسر کسی که ناحزبیه لبر آوا بلاو کردن وی هوشیاری نشتیمانی و یه چی که دلش دارن ناوچتیتی و ناوچگری و دو اداره و مثلا کاملاش لوانی که پیشتر ل افرازاتی شر ناوخو اهل مرز سیاسی و که هاتو پیشوا گوران رو بروی هم اشتان بو من حس کم لیره آماده باشته که ممکن مصطفی زور زور گرینا ای جوایا یعنی ایم کامل یعنی بزوت نوی گوران کامل بابتی معنایی هنای پیشوا هلو مرجی کی با جدل و با مناقشه و با رخ نگرتن دروس کرد که فصل که به درجه سریشی اگر تو با آزادی و بیارین و شوی مصطفی که آزاد لی درس کرد و دیواری ترسیش کن و خلق با یعنی با بشری که لخوب ردوانه هات پیش او بته بته گنج کن و تکوشر دیاری نکن و پیای خودن آسایی هات میدانه که ام شکن دیواری ترس و جدل و مناقشه بر دوام وای کرد که ثقافی سیاسی دم ولاتیات چن هنگایی که باش بشه پیش او و آو حزبانی که آنویس هم نبکن بسر هم مکای کانی جیانه هم موزیم کان بگرند ور دور دکوت نپاشک شو تنانت اندام ولی انگرکانی خوان و کسکاری شهید کانو تیکو شرگانیان که هستی انکرد لبینی ام پیامو لبینی ام ایدولوژی آنها پیام که جانی بر راستی زیادی تیاره بوی لی انگری کی زور تنان ل ناو هزی پیش مرگل ناو کسکاری شهیدانو ناو تیکو شر دیری نکانو زنیان سیاسی کانه بو ام زود نیو بو پیام که پیامو دست خوش به زور زور فاز ولایی روم کن و کانی زور زور جوان بو يعني من لو هنا موكا دروز بوني بزوت نوي قران ضرورتي شي ام سردمي ملتي كرد بو چونكا همو سردميك في ويستي با خرشي تايبتي خوي هي وببيري خوي هي وانا مثلا تماشاكي وكتو فرمود يسا لا ولاتاني درو ولا ولاتاني بيشكوتو اوروبا او حزبانا با شوکی مدرن مدنیانه سردمیانه ایشو کاری خویانه کن خدمتی ملتکیانه کن باوریان به یکتری هیا دساو دسی دسالا دکریت هیچ شتیک وکو تو فرمو حزبه که یه تسر حکوم ایتر قرغی تجارت و بازرگانی و همو اینکان ناکا چمککانی جیا زور دوست پاس کاغ احمد جان تو هیچ نیا اونا ولی من زور دوست پاسی کاغ یاسین اگم براسی من بیک پرسیاری تری بیکم لکاغ یاسین اگر کاغ یاسین هنی خلقم زور سایل کن براسی یعنی پیاو خفتی پی خوا الان بزوتنوی گران هیچی نکردوا ماله تیگی ماله تاکش بو هیچی نکردوا لراستیا اما که پیشتر رابردوی کی خبات و تکوشانی روز سختگانی پیش مرگایتی و رخسنی نهینی و آنما نبو و بدل و بجان با شیوه که زور دلسوزانه لگو ملتکی خوامانه لتکوشان بردوام بوین بلان که که تک بزوتنوی گران دروز بو ها تینه نو بزوتنوی که بینی من کسی رکین اما جهانی که زور فراوانه اما پیشتر دیدگاه اک من با تحدید کرابو با لو زاویه و سری جیانو کاملا گاو کردستان معنا کرد که زاوی ایدئولوژی و فکری خوامان بود. لقب دان. بله بله. ولی من دوایی که یعنی هاتی نبزد نیگورانوا
هەنیشتمان بینی کە سەیرەکەین زۆر دنیایەکی جیاوازە. مەسەلەن هیچی لەو شتانی کە زۆر بەوازەحی دیارە ئەوەیە بزوتنەوەی گۆڕان تاکە هێزە هەتا ئێستا لە کوردستانی عێراقا لەسەر بنەمای ئایدۆلۆجیا دروست نەبووە. بە پێناسی زانستی سیاسی پێڵێن حیزبێکی لیبرال دیموکراتە، کەواتە ئایدۆلۆجی تاکەکان ئەگەڕێتەوە بۆ خۆیان بەشێکە لە حورەتی شخصی، حورەتی تەعبیر، یعنی کە تۆ چ ئایدۆلۆجیایەک بەڕاستەزانی پێڕێوی لێ بکەی و ئەوە حەقێکی شەرعی خۆتە، حورەتی شخصیە، نابێت تێکلای بابەتی کاری سیاسی و کاری ژیانی گشتی بکرێت. کا یاسی مام لێرە پێت ببڕم، ئێمە ئەمڕۆ تەوارێکمان هەبوو لەسەر چۆن پێشمەرگە و هێزەکانی ناوخۆ لەگەڵی هەڵبژاردن بە دوور بگەی و نەترسن. تۆ لێرە چی هەیە بۆیان؟ چی بە پێشمەرگەڵی چی بە هێزەکای ناوخۆڵی بەڵێ من هاوڕە پێشمەرگەکانم ئەوەنەی کە لیان ڕاببین و ئەوەنەی کە دڵنیا بم لیان بێزگە لە هەندێک بەرپرس کە ڕەنگە لە ڕووی مەسلحەت و ئەوانەوە تێوەگلاوێ ئەوان ئەو پیاوە قارەمانانن کە ڕوبەڕووی زۆربیان ڕوبەڕووی بەعس و دڕندایەتی دڕندەترین ڕژەیمی ئەم سەردەمی بوونەتەوە. لەبەرەوە ترس لە مەبدە یانە نیە و بە هیچ شێوەیەک ترس میلەتی کوردی نەترسانوە و دیواری ترس زۆر دەمێکە شکاوە، دەمێکە ئانی بانگ بە ئاشکرایرێ و بە تایبەتی هێزەکانی ناوخۆ و هێزەکانی یعنی ئەوی کە عیدی هێزە سەکدارەکانم بە پێشمەرگە و پۆلیس و ئاسایشی ناوخۆ هەموان ئەوانە کە ڕوبەڕووی دڕندترین دوژمن بوونەتەوە کە داعش بووە، بینیمانە لە سەنەری ڕوبەڕووبوونەوەی قوربانیدان و ئازایەتی ئەوان بێوێنێ. لەبەرەوە من دڵنیام لەوەی وەرەقەی جەنگی دەرونی و سایکۆلۆجی لەگەڵ هێزە چەکدارەکان و وەرەقەی ترساندن و ئەوانە وەرەقەیەکی سوتا و دۆڕاوە و هێزە چەکدارەکان تەنیا لە ڕێی ئینتیما بۆ نیشتیمان و خۆشەویستیان بۆ ئەو پەیامی کە هەبێ هەست پەیامێک بێ، پەیامی مەسەرەن نەشوریان سەفا و بزوتنەوەی گۆڕان بێ، هەچ پەیامێکی ترخۆیان باوەڕان پێ بێت لەسەر عەقیدە و بەرنامە و بڕوای خۆیان یەکشێتی دیشاگات. ئێستا ئەو خەڵکە هەموویان وەکو بڵێن ئێوە مانان و ئیتر خەڵکی کوردستان، یعنی ئەوە 26 ساڵ 26 ساڵ مەجال درا بەمانە ئەسپی خۆیانیان تاوە، بەڵام ڕۆژ لە دوای ڕۆژ نەهامەتی و هینیان بەسەر میلەتەکە هێناوە. یعنی ئەمانە نەیانتوانی ئەو بارەی لەسەر شانیانە بگێنم مەنزڵ. یعنی ئەمان لەم ماوەی 26 27 ساڵە ئەو حکومڕانیە هەموو ساڵێک گوتوومانە ساڵ بە ساڵ خۆزگەم بەکار، ساڵ لە دوای ساڵ ناخۆشی و خراپتر بووە. تەماشاکەی بەم دەردەگەیشین کە ئێستا مەسەلەن ئاخر بەڕاستی ئەوە هین ناکرێژین خەڵک زۆر زۆر لێ قەوماوە، زۆر هەژارە خەڵک کار مستەفا، یعنی حاڵەتێکی زۆر واضح و ڕوون هەیە. ئەویش بریتیە لەوەی مۆدلی حکومڕانی، خۆ ئەم مۆدلی حکومڕانی کە لە هەرێمی کوردستان هەیە، یعنی ئەوە نییە لە جیهانە پێش ئەم مۆدلی تر حکومڕانی نەبوو بێ، بە هەزاران هەزار ساڵە حکومڕانی تاقی کراوەتە و ئەزموونێکی زۆری هەیە و هەر یەکێ لەم مەجالانە بەشێکە لە زانست ئێستا ئەخوێنرێ لە مەسەرەن لە کۆلجەکانی ئەلوم سیاسە لە هەموو دنیاە لە مەسەرەن کۆلجەکانی تر، یعنی شێوازی حکومڕانی و سیستەمی حکومڕانی دەمێکە لە سەردەمی حەزارەتی یۆنانەوە بنەمەکانی داڕێژراوە لە سەردەمی فلاتۆن و ئەرستۆ ئەوانە پێشتریش هەبووە. یعنی لەبەر ئەوە ئەم مۆدلەی لە حکومڕانی لە هەرێمی کوردستان هەیە مۆدلێکی ڕۆژهەڵاتیانەیە. ئەم مۆدل ڕۆژهەڵاتیانە بەداخەوە من حەزم ناکرد باسی ئەوە بکەم، مۆدلێکی هەرەمیە. ئەم مۆدل هەرەمیە بنکەی جەماوەر لە خوارەوە هینەکەن، دوای ئەندامانی حزب لەسەر شانی ئەوانن، دوایی ئەندامانی کاوادری حزب لە ناوچەکان لەسەر شانی ئەوانی ترن، دوایی کۆمیتێ سەرکردایی لەسەر شانی ئەوان، دوایی مەکتەبی سیاسی، دوایی کەسی یەکەمی سەرکردە. ئەم جۆرە پێی ئەڵێن حزبی ستالینی یان مەسەلەن حزبی شەرقی، ئەبێ ئەو پەیام و ئەفکار و ئایدۆلۆجیایی کە کەسی یەکەمی سەرکردە هەیەتی ئالێرە و پەخش ببێ بۆ خوار و هەموو کۆمەڵانی خەڵق بگرێتەوە. بەڵام نمونەی مێژوویمان هەیە، بەهێزترین حزبی ڕۆژهەڵاتی بریتی بۆ لە حزبی شیوعی سۆڤێتی کە توانیوەتی لە سەد دوانزەی هاوڵاتیانی سۆڤێت بکات بە ئەندام لە لای خۆی. زۆربەی زۆری خەڵق، یعنی مرۆڤ بە سروشتی خۆی کە خواخ خەڵقی کردووە، یعنی چەند شتێکی ئێوێشی لەوانەیە کە ئێوێ ئازادیە، یعنی ئازادی ئەو شتەیە کە نابێت لە قاڵە بیرە لە چوارچێوەیەکی دیاری کراوە. دوای ئەوە مافی خەڵق، دوای ئەوە مرۆڤ کائینێکی ئاڵۆزە لە کەسی تر ناچێت، یعنی حەزەکان ناسنامۆ تایبەتمەندی خۆی هەبێ. خاتەکەمان تەواو بوو لە کۆنترۆڵەوە کاگیاسی کاتەکەمان کەم بوو بەداخەوەین زۆرمان خۆێژەیە. ئێمە زۆر زۆر سپاستێکی عزیەتی کێشە زۆر سپاس بۆ ئێوە بۆ بەرنمەکەتان پێخۆشحاڵبووم کە ئەمەگەڵ دوو پیاوی گەورە و بە هەڵوێستی ئەم وڵاتە ئەمڕۆ لە خزمەتانە بووم. زۆر سپاس بۆ جەناب بینێرانی بەڕێز لێرە هاتینە کۆتایی بەرنامەی ئەم ئێوارەمان. زۆر زۆر سپاسی کاکە یاسینەکەین و زۆر سپاسی سۆلای بەڕێزم کامستەباش بینێرانی خۆشەویست. هەتا ئێوارەیەکی ترودێنەوە خزمەتان.
هەمووتان بەخوای گەورە ئەسپێرین و هیوای سەرکەوت.